ویستا دەستێ چی نوێ کۆمیسیۆن لە خەڵکی سربەخۆ بێلایەن پێک بهێندرێ و لەگەڵ ئەوەی کە هەمواری یاسای هەڵبژاردر بکرێتەوە. بەڵێ ئێمە پێشتر لەگەڵ سەرجەم فراکسیۆنەکان ڕێکەوتنمان کردووە کە مەسلەی کۆمیسیۆن و مەسلەی یاسای هەڵبژاردن ڕەهەندی نیشتیمانی هەیە و پێویستی بە تەوافقاتی نیشتیمانی هەیە، نابێ هیچ لایەنێکی سیاسی خۆی بڕیار بدا بە تەنها و پێویستە بە تەوافق و کۆدەنجی بێتن. بۆیە ئێستاش تاکید دەکەینەوە کە پێویستە لە زووترین کات ئەو تەوافقە دروست بکرێ بۆ ئەوەی بتوانین لە کاتی خۆی هەڵبژاردن ئەنجام بدەین.